خۆشەویستان دووبارە سڵاو. کاک ئیحسان، هەر لەو چاوپێکەوتنەیە تۆ بۆچوونێکی زۆر سەرنجڕاکێشت داوە، ئەڵێیت قورسایی کورد لە کەرکووک بە یەک لیستی نییە. کەواتە تۆ فرە لیستی لە بەرژەوەندی کوردایە بینی لە کەرکووک. ئێ باشە بەشێکی زۆری کورد فرەلیستی لە کەرکووکا بە زیان بۆ کورد دەبیننەوە و بەڵگەشیان هەیە لەسەر ئەمە. لە هەڵبژاردنی حەوتی سی 2002 پەرلەمانی عێراقا قسە لەسەر ئەوە کرێ کە فرەلیستی زیانی بە کورد گەیان، بە ژمارەی کورسیەکانی کورد گەیان لە کەرکووکا. ئەی تۆ بەڵگەت چییە بۆ ئەوەی کە یەک لیستی زیان بە کورد دەگەیەنێ؟ بەڵێ موشکیلەکە ئەوەیە کە کورد هەموو شتێک لە ڕووی سیاسیەوە لێکەداتەوە، پێی وایە ئەگەر مەسەلەکە غەیری سیاسی بێ باتڵە. ئەوەلەن میللەتی کورد لە کەرکوک هەمووی بریتی نیە لەو کوردانەی مونتەمین بۆ حیزبەکان، ئەمە لە لایەک، لە لایەکی ترەوە هەمووشی موهتەم نیە بەوەی کەرکوک بگەڕێتەوە سەر کوردستان یا هەرێمێکی موستەقیل بێ یا بگەڕێتەوە سەر بەغا، لەبەر ئەوە ئەگەر یەک لیستی بێ بە مقابلی ئەوانش دوژمنەکانمانش یەک لیستی ئەبن. عادەتەن یەک لیستی بۆ ئیستیفتا ئەبێ نەک بۆ ئینتیخاب. ئەگەر ئیستیفتا بکرێ لەسەرەوەی کەرکوک کوردستانی بێ یا نەبێ ئەو وەختە هەر میللەتێک و نەتەوەیەک حەقی خۆیەتی یەک لیستی بێ. بەڵام تۆ بۆ ئەوەیە کە کێ ئەم ئیستیفتایە ئەکەی بۆ کێ بتوانێ نوێنەرایەتی خەڵکی کەرکوک بکا ئەرک و ئازابەکانیان کەم بکاتەوە. ئەمە پێویست بە یەک لیستی ناکا، پێویست بەوە ئەکا کە هەچ کەسە و فرە لیستی بێ بۆی خەڵکەکە بوروژێنی هەچ کەسە و لە جێی خۆیەوە بتوانێ ئەو ئەرکەی لەسەریەتی جێبەجێی بکا. باشە بەڵام ئیستفتا پێویستی جارێ ئەوەلەن بە لیست نییە لەبەرئەوەی ئیستفتا لەناو شەعبا ئەکرێ لەناو تاکەکانا ئەکرێ. مەبەستم یەک لیستیەکە لە ئیستفتاکە کە کورد هەمووی یەک هەڵوێست بێ بۆ ئیستفتاکە نەک یەک لیست شەخسێک. بەڵێ باشە ئەی لەو هەڵبژاردنەیا عەرەب یەک لیست نەبوو لە کەرکوک؟ بەڵێ عەرەب یەک لیست بوو. ئەی کەواتە ئەوان سوودیان لەوە بینی کە شەش کورسیان لە کەرکوکا برد؟ نەخێر پێم وا نییە ئەگەر شەش کورسیان بردبێ یا حەوت کورسیان بێ ئەوان یەک لیستیەکەیان عەرەب نەبوو عەرەب و تورکمان پێکەوە دابەزی بوون و کۆمەڵێ خەڵکی دڵشکاوش کە ئەوانیش هەر ئیزافە ببوون بۆ ئەوان. بەڵێ. من پێم وا نییە یەک لیستی سەرکەوتوو بێ چونکە دەلیلم هەیە ئێستا ڕەنگە وەختی نەهاتبێ جارێ ئەوە ئاشکرا بکەم. باشە ئەگەڕێمەوە سەر ئەو کێشانەی کە باست کرد ئەمەوێ بە کورتی وەڵامم بەیتەوە. باست لە مەسەلەی بەتاڵی و بێکاری و کێشەی خزمەتگوزاری و ئەم شتانە کرد لەناو کەرکووکا. بەڵێ. ئێستا کەرکووک خۆی شارێکی نەوتییە، سیستمی پتڕۆدۆلار هەیە لە عێراقا. بەڵێ. بۆ هەموو بەرمیلێ نەوت کە هەناردەی ئەکا دۆلارێ وەرئەگرێ. بەڵێ. زایدەن ئەوەی کە بودجەیەکی تایبەتیشی هەیە. بەڵێ. وەکو محافەزە. بەم ئابوورییە باشەوە کەرکووک خۆی نەتوانێ خزمەتی خۆی بکا، هەرێمی کوردستان چی بۆ بکا؟ مەبەست لەوە نییە کەرکووک نەتوانێ خۆی خزمەتی خۆی بکا. من عەرزم کردی یەعنی کەرکووک شارێکی بە پیتە، شارێکە بە ئیمکانیەتە لە ڕووی نەوتەوە، نەک وەک ئەوەی مەسەن عزەت شابەندەر لە یەکێ لە تەسریحەکانیا کە ئیهانەی کوردی کرد، جگە لەوەی کە ئیهانەی سەرکردایەتی کورد و سەرۆکی هەرێمی کرد، زۆر بە ڕاشکاوانە باسی ئەوەی کرد وتی وا تێنەگەن 17% نەوتی کەرکوکە، 17% نەوتی بەسرایە. دەبوایە سەرکردایەتی کورد وڵامیان بدایەتەوە لە ساڵی 79 تا 89 تا 88 و دوای ئەوەش چەند ساڵێ بیرە نەوتەکانی بەسرا چاکەوە نەکرا، لە خیلالی نزیک بە 10 ساڵ شەڕە کورد نان و ئاوی ژن و مناڵی عیراقی بە شابەندەر و بە ئەتباعەکەیەوە ئەدا. بۆ خەڵکی کورد نەتوانێ تڕومنەت بە سەر عەرەبا بکا و بڵێ ئێمە 10 ساڵ بە نەوتی کەرکوک و خانەقین ئێوەمان بەخێو کرد، ئێوە دوو تا دوو سێ ساڵە بەو نەوتە حسەیەکمان ئەدەنێ کە نەوتی خۆمانە تڕومنەتمان بەسەرا کەن. یەعنی لەبەر ئەوە ئەمانەیە مەوقیف و هاوسەنگی لەگەڵ ئەوەی کە قسە بکەی. پێم خۆشە هەندێ لەو ئیحسایانە ئەگەر ئیجازەم دەیتێ. وەڵا زۆر بە کورتی. زۆر بە کورتی. پرسیارم زۆر ماوە. بەڵێ. لە ساڵی 1930 ەوە بۆ 58 120 هەزار بەرمیل نەوت لە عێراقا ڕۆیشتووە. لە ساڵی 58 ەوە بۆ 63 760 هەزار بەرمیل نەوت لە عێراقەوە ڕۆیشتووە. لە ساڵی 63 بۆ 68 ملیۆنێک و 150 هەزار بەرمیل ڕۆیشتووە. لە 68 بۆ 73 ملیۆن و نیوێک ڕۆیشتووە. لە 73 بۆ 79 2 ملیۆن و 120 هەزار ڕۆیشتووە. لە شەڕی ئێران و عێراق بیدایەتی 3 ملیۆن نەوت ڕۆیشتووە. لە دوای شەڕی ئێران و عێراق لە 980 وە بۆ 990 ملیۆنێک و 660 هەزار بەرمیل ڕۆیشتووە کە ئەوە هەمووی نەوتی کەرکوک و خانەقین بووە چونکە مەنتیقەی بەسرا و ئەوانە خەڵک نەیەتوانی سەری تیا هەڵبرێ نەک بیرە نەوت و نەوت بڕوا. لە ساڵی 1990 ەوە بۆ 2003 980 هەزار بەرمیل ڕۆیشتووە. سەرڕای ئەوەی ئەم هەموو نەوتانە لە لە عێراقا دەرکراوە کە وەک عەرزم کردی لەو ساڵانەی شەڕا لە کەرکوک و خانەقین دەرکراوە پاشان خانەقینیش کەوتە بەر حەملەی تۆپی ئێرانی کە نەتوانرا نەوت دەرکەی لە ستا سەتی نەوتەکان ئەتوانم بڵێم هی مەنتقەی کەرکوک بوو لە شارێکی وای مەنتقەی کەرکوکا کە ئەم هەموو نەوتەی تیا دەربکرێ ڕێژەی بێکاری گەیشتبێتە یەک لەسەر شەشی زیاتر. یەک لەسەر شەشی زیاتر خەڵکی لە مستەوای ژێر فەقیرییەوە ئەژێ کە سەرەڕای ئەم سەروەتەی کە لە بەردەستیایەتی و جگە جگە لەوانە ئەتوانم بڵێم لە مەجموعی ئەو کەسانەی کە لە شەریکەی نەوت ئیشەکەن ئەمە نوقتە ئەساسیەکەیە دەبوایە قیادەی کورد لە بەغا کە من پێیان ڵێم موچەخۆرەکانمان لە بەغا دەبوایە پێداگریان بگرتایە لەسەر ئەوەی هیچ نەبێ نسبەتی کورد بە قەد حەدەکەی خۆی بەرز بکەنەوە لە کەرکوک کە بیان گەیاندایە سەرووی سەتا 20 و 30 کە ئێستا ژێری سەتا دەیە. یەک مودیر نابینی کە خەڵکی کەرکوک بێ مودیری ئەوەی دەستڕۆیشتووانە بێ کە خەڵکی کەرکوک بە تێکڕای ئەبینی ئیمما پێشمەرگەیە یا ئاسایشە یا پۆلیسە کەسێکی تری تیا نابینی. نیسبەتی کورد لە دائیرەکانی کەرکوک لە هەموویا لە هەمووی کەمترە. بەداخەوە ئەمە نوقتە سەرەکیەکانە بۆی جێبەجێی بکەی کە بۆی کەرکوک بتەوێ خزمەتی بکەی و لە خزمەت کردنیا ئەتوانی قەراری لێ بدەی کە کەرکوک بۆ کێ بێ بە یەک لیستی دابەزین یا بە دوو لیستی بەڵام بەم حاڵەوە من پێم وانیە نە بە یەک لیستی نە بە دوو لیستی هیچ عیلاجێکی بکرێ لە ڕووی ئەمنیەوە. عەفوم زۆر بە کورتی تکایە. لە ڕووی ئەمنیەوە 13500 پۆلیسمان هەیە، فرقەی دوانزە 6750 نەفەرە، 14 دەزگای ئەمنیمان هەیە، 2500 ئاسایشی پارتیمان هەیە، 3600 ئاسایشی یەکێتیمان هەیە، دوو لیوامان هەیە لیوای قەرهەنجیر و لیوای ئاڵتون کۆپری. بە تێکڕای ئەم ژمارانە کۆبکەیتەوە نزیک بە 40,000 کەس هەیە لە کەرکوک کە بە شک بۆ پاراستنی ئەمن و ئاسایشی کەرکوک نفوسی کەرکوکی لێ بکەی ژێری 40 کەس یەک کەسی بەرەکەوێ من بیستومە شوانێک مێگەلە مەڕێک بەخێوەکا و نایەڵێ گورگ بیخوا بۆ ناتوانن سەروماڵی خەڵکی کەرکوک بپارێزن بۆ ناتوانن خەڵکی ڕێ بگرن لەو لەو تەقاندنەوانەی کە لە کەرکوکە بێ لە 19 ی پێنج تەقینەوە بووە لە پاڵی مدیر شورتەوە لە 24 ی سێی 2012 19 سجن لە تەسفیرات ڕایان کردووە یانی ئەمانە هەمووی کارەساتە کە لە کەرکوکە بێ ئەم کارەساتانە جێبەجێ بکەن ئەتوانن ئیتر ئەو وەختە بە سەربەرزی بڵێن کەرکوک کوردستانە وەخە پێویست ناکە بۆ ئەمان خۆیان بڵێن کەرکوک کوردستانە کێشەکان حەلکەن خەڵک بە دەستەویەخە بۆیان نەوەستێ ئەڵێ کەرکوک کوردستانە بەسە توجارەت کردن لەسەر کوردستان دەبێ پێ بخەینە سەر ئەرزی ڕق و واقعەکان و ئیشەکانمان جێبەجێ بکەین نەک بە شیعارات. باشە با تۆزێک لە مەسەلەی کەرکوک دوور کەوینەوە. بەڵێ گیان. ئەبو شەهاب باس لەوە ئەکرێت کە تۆ لە کۆتایی حەفتاکاندا مۆری فەرمی کۆمەڵەی ڕەنجدەرانی کوردستانە لا بوو و مۆرەکە لە لای تۆ دیار نەماوە و تووشی کێشەی کردویت بۆ دیار نەما مۆرەکە خۆت یاد بە خەڵک لیان بردی کەوتە دەست ئەجیزاتی حکومت. نەخێر ئەو مۆرە لای من بوو تا کۆنفرانسی ڕەسمی کۆمەڵە نەکرا مۆرەکەم نەدا پێیان ڕەسمەن تەبلیغیانم کرد وتم ئێوە بە ناشەرعی ئەزانم تا ئەو وەختەی نەگەنە ئەوەی شەرعیەتێ بە خۆتان بدەن من ئەو مۆرەتان نادەمێ و پاش ئەوەی یان پێش ئەوەی کۆنفرانسەکە بکرێ ئەوان قەراریان دا کە بۆی من لە ناو دەن لە بەرەوەی خیانەتم کردووە و منش بە فەخرەوە لێرەوە ئەڵێم یەک کەس کە فایل و مەلەفی نەبووبێ منم. بۆ خیانەتە کردووە؟ بە چ بەڵگەی خیانەتە کردووە؟ ئەوان وایان وت، وتیان مۆرەکەت تەسلیم کردووە و پاش ئەوەی کە ئەو قسانەیان کرد برادەرێ وتی کاکە مۆرەکە تەسلیم نەکراوە من نەزانم لە کوێش شارراوەتەوە کە ڕەحمەتی عالی ئامەخان بوو زۆریان پێ سەیر بوو کە ئەو قسەی کرد وتیان ڕاست ناکەی وتی دوو ڕۆژ ئیجازەم بدەن ئەچمە هێنم بەس بە شەرتێک ئەبوو شەهاب نەزانێ کە من ئەڕۆم چونکە لێم قبوڵ ناکا. فعلا ڕۆیشتبوو مۆرەکەی هێنایەوە بێ ئەوەی من ئاگام لێ بێ زانی وەکرەکە لە کوێ و جێیەکەی من لە کوێیە کە شتەکانم تیا شاردووەتەوە. بەڵێ لەم هەڵبژاردنیانی ئەم دواییەدا بەڵێ تۆ لە کەرکک سەرۆکایەتی لیستێکە کرد بە ناوی لیستی قەڵا. بەڵێ. قسە لەسەر ئەوە کرێت کە تۆ یەک جار جەلال تاڵەبانیت بینی لە دوای ئەو یەکتر بینینەوە دەستێ لە سەرۆکایەتی لیستەکە کشانەوە. بەڵێ. الحمدللە مام جەلال لە حزورا ماوە، نازانم لە جوملەیا ئەگەر باسی قاف کرابێ وئیلا باسی لیستی قەڵا نەکراوە. من سێ هەفتە لە خزمەتی جەنابی مام جەلالا بووم، لە خلالی ئەو سێ هەفتەیە کۆبوونەوەمانە کرد، کولی ڕۆژێ کۆبوونەوەیەک دوان. باسی کێشەی کەرکوکمان کرد کە ئیقتراحەکەی من بۆ ئەو ئەوە بوو کە لە ئەوەڵی کەرکوک بکەینە شارێکی سەربەخۆ و وردە وردە پێداگری بکەین مەناتقی متنازع علیه هەمووی بکەینە فیدرالێکی جیا چونکە وەک ئەوەی عەرەب چەندین وڵاتی هەیە وڵاتی هەیە عەرەبی 100% وڵاتی هەیە تێکەڵ وەک جیبۆتی وەک لبنان نەک وەک لبنان لبنان مەسیحیە عەرەبە هەموو ئەو زمانانەیە وتم ئیقلیمێکی تر کە ئەمش داتاکانە لەبەردەستت کورد نیسبەتی ئەوەندەیە عەرەب نیسبەتی ئەوەندەیە تورکمان نیسبەتی ئەوەندەیە ئاخر وڵامشی ئەوە بوو وتی دەبێ لەگەڵ جەنابی سەرۆک بەرزانیا قسە بکەم نەتیجەکەت بۆ دێنمەوە تا ئێستاش نەتیجەکە دێنێتەوە و چاوەڕوانی نەتیجەم. باسی ئەوە ئەکرێت کە نێوانی تۆ و تاڵەبانی بە هەڵەز و دابەزی زۆرە ئەڕوا ئەڵێن تۆ زۆر جار گفتوگۆی تونگە لەگەڵ تاڵەبانیە دروست بووە باشە چی وای لە تۆ کردووە کە تۆ بۆ سەراحەت و بۆ تونگیە لە بەردەمی ئەوە قسە بکەیت؟ من لەگەڵ هەموو کەسێکا سەریحم بێ منەتم. ئەم بێ منەتیە و لە چیەوە سەرچاوە ئەگرێ؟ ئەو بێ منەتیەی لەوەوە ئەزانم خاوەنی ژیرفانی خۆمم. ئەزانم خاوەنی عەقڵی خۆشم. باشە تۆ کە هاتیتەوە تاڵەبانی تۆی بە محافزی کەرکوک دانا لە دەربەندی خان؟ نەخێر تاڵەبانی منی دانا. ئەی کێ داینای؟ پێویستیان بە من هەبوو. بەڵام گرنگەوەی یەکێتی تۆی دانا. بەڵێ بەڵام وەک یەکێتی نا وەک هاوڵاتیەک. تۆ لە یەکێتیەوە نزیک بوویت. نزیک بووم ئێستاش لە یەکێتیەوە نزیکم لە پارتیەوە نزیکم لە گۆڕانەوە نزیکم لە جەنابتەوە لە هەموو لایەکەوە نزیکم بەڵام مەعنای ئەوە نییە من تەسلیمیان بم. باشە کە دایان نای بە پارێزگار هەموو پشگیریەکیان کردی. بەڵێ. بەڵێنی هەموو پشگیریەکیان بۆ پێدایت. کەچی دوایی لە ناکاوە لایان بردی. بۆ؟ کە من بوومە پارێزگاری کەرکووک، کەرکووک بە ناوی پارێزگاری کەرکووکەوە نەبوو، لە ڕەسمیاتی UN ئومەم موتەحیدەیە پارێزگای دەربەندیخان بوو و ئەوە سەرچاوەی ئیشەکەیە کە پرسیارێکت کرد کێ بووە ئەوانەی پێمیان وتووە کەرکووک نابێتە کوردستانی ئەلەو ساڵانەوە بووە. نەک لە ساڵی 2003 و کەواتە نەتەوە یەکگرتووەکان پێی وتویت. نازانم ئیتر ئەوە با بمێنێ بۆ وەختی خۆی. زۆرم هەوڵدا کە بکرێتە پارێزگای کەرکوک موافقەتیان ناکرد نەکرا لە ئاخرا بە پێداگری خۆم کرایە نیو کەرکوک و لە پاڵ ئەوەوە چونکە ئەو فکرەیەم لە مێشک بوو کەرکوک دەبێت شارێکی سەربەخۆ بێ، هەڵسام هەموو دام و دەزگا ڕەسمییەکانی محافەزەم دانا، پێ ئەو وەختەی کە من چووم تەنیا دایرەی پۆلیس و ئاسایش و گومرک، گومرکەشی سەر بە سلیمانی بوو، هیچ دایرەیەکی ڕەسمی نەبوو. تەربیەکەی مودیریەت بوو نەک مودیر، مودیری عامی تەربیەم دامەزراند، بانقم دروست دروست کرد، تەبیعی بە هیمەتی ئەو برادەران نەک خۆم، سحە و ڕێوبان. طرق و جسور، هەموو ئەم مدیریاتانەم ئیحیا کردەوە و بە سەراحەت لە ناو ئاوارەکان قسەم کرد کە بۆی لە خێمەیا بژێین لە ژێر حیمایەی ئومەم موتەحیدە بۆی ئێمە بگەڕێننەوە کەرکوک و کەرکوک بکەین لە شارێکی سەربەخۆ و ئەوە سەرچاوەی شتەکان بوو کە منیان بە پەلە لابرد. لە تەئریخی کوردا نەک 35 سەرکردە، 35 نەفەر متەفیق نەبوون لەسەر هیچ هیچ ڕاو بۆچوونێک، ماون هەر 35یان هەر 35یان تەوقیعیان کرد بە لابردنی من، چونکە زانیان ئیشەکە بەرەو کوێ ڕوا و چییە. بەڵێ تۆ زۆر باسی ئەوەکەی کە کەرکوک بکرێتە شارێکی سەربەخۆ. بەڵێ. بەڵام زۆر کەمتر باسی ئەوەکەی کە بکرێتە کوردستانی بگەڕێتەوە سەر هەرێم. دیارە وەختێ نامەوێت لە هۆکاری ئەوە بپرسم. نا هۆکارەکەی نییە، یعنی تا بنەماکان ڕێک نەخرێن نابێتەوە کوردستان. باشە قسە لەسەرەوەیە کە ئەبوو شەهاب لەگەڵ چەندین ڕۆژنامەنووس و چەندین کەسایەتی تورکا نێوانی زۆر خۆشە. ئەمە کاریگەری ئەجنێدای ئەوان نییە بەسەر تۆوە کە باس لەوەکەی کەرکوک بکرێتە هەرێمێکی سەربەخۆ؟ نا ڕەنگە من ئێستا عەرزم کردی کە نووسراوشم هەیە لە ساڵی 97 تەقدیمی هەموو سەفارەتەکانی جیهان و قونسلیم کردووە بە ناوی خۆمەوە شەخسی بۆ سەربەخۆبوونی کەرکوک و نوسخەشی لای دەزگاکانی خۆمانا هەیە. ئەو وەختە بوو کە وتیان ئەبو شەهاب بە تەمایە حیزب دابمەزرێن، حیزبێکی کەرکوکی و لەم شێوازە، بەڵام هەمووی هەوڵەکانم بۆ ئەوە بوو کە کەرکوک ببێتە شارێکی سەربەخۆ و پێم وایە ئەوەی من تەئسیری کردووە لەسەر لایەنەکان، بۆ نموونە لایەنە تازەکانی عێراق بە قائیمەی عێراقیەوە و لایەنە تورکمانیەکان بە جەبهەی تورکمانیەوە کە زۆر لەگەڵیانە قسەم کردووە و تەئسیرم هەبووە بۆ ئەوەی کەرکوک بێتە موستەقیل. بە حەقیقەتش کەرکوک بێ ئیستقلالیەت هیچ چارەسەرێکی تری نیە، چونکە بە ئیستقلالیەت دووری ئەکەیتەوە لە دەستی ناڵێم دوژمن، لە دەستی هێزێکی بە قووەت کە هێزی عەرەبیە لە مەغریبەوە هەیە تا مەشریق و دەریەکەی کە عەرەب سەرکردەی ئیسلامەکانە دووریانەکەی دووری ئەکەیتەوە لێیان، جگە لەوە لە تاریخی کەرکوکا چیان بۆ کەرکوک کردووە لە غەیری وێرانکاری و تەعریب و تەبعیس نەبێ کە لە لایەن حکومەتە جیاجیاکانەوە و لە لایەن خۆشمانەوە فەرهود نەبێ چ شتێ بۆ کەرکوک کراوە؟ باشە ئەگەڕێمەوە سەر ئەو کاتەی کە پارێزگاری کەرکوک بوویت لە دەربەنی خان تۆ باسی ئەوەت کرد کە بەهۆی ئەو هەڵوێستانەت و ئیشکردنە بۆ ئەوە 35 کەس متفق بوون لەسەرەوەی کە تۆ لابن لە پارێزگاری کەرکوک. من زانیاریەکم لایە ئەوترێت ئەو کاتەی ئەبوو شەهاب پارێزگاری کەرکوک بووە ئاوی فرۆشتوو کەسێکی نەناسراو جانتاکەی کردووەتەوە و کۆمەڵێک بەڵگەنامەی لە نێو جانتاکەی دەرهێناوە و بردوویەتی و ئەمە بەشێک بووە لەو هۆکارانەی کە لایان بردووە لە پارێزگاری. زۆر وەسایقیان کۆپی کرد. کۆپی کرد یا بردیان؟ نا کۆپیان کرد. کۆپیان کردەوە. هەندێکیان دیارە دیارش نەمابوو برابوو. وەسایقی چی بوون؟ عەلاقەی بە خۆمەوە هەبوو بە چۆنیەتی کار و بە چۆنیەتی پارە سەرفکردنەوە، چونکە لەو کاتەیە خەڵک دەرگا و پەنجەرەیە فرۆشت و من ئیمکانیەتێکی زۆرم لەبەردەسا بوو، نەک ئیمکانیەتی حکوومەتی و هەرێم، بەڵکو ئیمکانیەتێکی تر بوو. لەبەرئەوە زۆر جێی شک و سەرنج بوو بەلایەنەوە کە ئەمە قبووڵ ناکرا. بەڵێ. باشە بڕیاردان لە لابردنی تۆ لە دوای بردنی ئەو بەڵگەنامانەوە لە نێو جانتاکەدا کە باسی وا کرێت لەلایەن کەسێکی نەناسراوەوە براوە دیارە ڕەنگە لای خۆم ناسراو بێ. لای خۆت ناسراو بێ. پەیوەندی بەوە نییە کە ڕەنگە لێکۆڵینەوە لەو بەڵگەنامانە کرابێ لە چۆنێتی سەرفکردنی ئەو پارەیە ئەو ئیمکانیەتی کە لەبەردەستی تۆیا بووە ئەو پارەیە؟ پێم وانییە ئەو پارەیە خۆیان نەیانزانی کە ئەو پارەیە سەرچاوەکەی خۆیان نین و پارەی ئێرەش نییە. ئەها یانی ئەو پارەی کە تۆ لە محافەزە وەرئ ئەگرت سەرچاوەکەی هەرێم نەبوو؟ نا نا پارەی خۆم بوو شەخسی و پارەی هەندێ دۆست و برادەران بوو بێ. شەخسی خۆت؟ شەخسی خۆم یا لایەنی تر؟ نا نا لایەنی تیا نەبوو. ئەی لایەنی جیهانی یارمەتی نایە؟ تەنیا نا تەنیا مونەزەمەیەکمان هەبوو بە ناوی کەی ئەڕێسەوە کە خۆم لێی مەسئول بووم کارین بوو میدیکۆ کە میدیکۆ ئەو مونەزەمەی کەی ئارێسمان دانا میدیکۆ ئیمکانیەتێکی زۆر زۆری هەبوو و بە ئیمکانیەتەکەوە هات ئەو مونەزەمەی کەی ئارێسمان دانا کەی ئارێس یانی کێرکوک Rehabilitation Society. و ئەو ئیمکانیەتە ئەمتوانی یارمەتی ئاوارەی و ئەو شتانەی کەرکوکی پێ بدەم سەرفی بکەم بۆیان کە ئاوارەکان زۆر نزیک کەوتنەوە لێم بۆ نمونە بەس لە حەسیب ساڵح 460 470 هەزار دینارمان سەرف کرد. باشە تۆ وتت پارەی شەخسی خۆم بووە بەڵام تۆ پارێزگار بوویت لە پۆستێکی ئیداریا بوویت ئەتوانی پێم بڵێ ئەو پارەیەوە لە کوێ بوو خۆ بازرگانی و ناکرد؟ بەڵێ ئەو وەختە پارە قیمەتی هەبوو زۆر چاک بازرگانیشمە کرد ئەو پەنجەیەشم شایەدە کە لە ئەوروپا شیعریانیش بەسەرا وت. لە ئەوروپا بازرگانی کرد یا لێرە؟ لە ئەوروپا لێرە بازرگانیم نەکردووە زۆر بەکەمی. ئێوە پارەی و لیو هێنایەوە بۆ ئێرە؟ بەڵێ. ئەی لە چیا سەرفە کرد؟ لە خزمەتی کەرکوک و ئاوارەکانا بە فەخرشەوە ئەڵێم. پارەی شەخسی خۆو؟ بەڵێ پارەی شەخسی خۆم و لایەزال لە حساباتا 2,440,000 م لایانە بە وەعد دەبوایە. لای کێیە؟ لای یەکێتیە. دەبوایە لە ساڵی 96 سەری ساڵ بدرایەتەوە تا ئێستاش نەدراوەتەوە. دوو ملیۆن چی؟ دۆلار یا دینار؟ نا دینار. بەڵێ. بەڵام لە دوای ئەوەی کە واز لە پارێزگار هێنا لێرە وابزانم کەوتیتە کاری بازرگانی و ئەوانە. پاش فەترەیەک کەوتمە کاری بازرگانی. کاری بازرگانی. کۆمپانیا. باشە ئەمە بوو ئەو عەرزەی شاری سلێمانیت وەرگرت؟ نا ئەو عەرزەی شاری سلێمانی عیلاقەی بە کۆمپانیا و شتەوە نەبوو. ئەی ئەرزی شەخسی بوو وەرەگرت؟ هەر وەکو وانەی ئەو عەرزانە نزیک باخی بەختیاری شاری سلێمانی؟ بەڵێ هەر وەکو ئەو عەرزانەی دراوە بە خەڵک من عەرزەکەم وەرگرت بە شەرتێک کە ئەو پارەی لە باشە بەڵام ئەو عەرزەی یانی چەندین دۆنم بدرێت بە یەک کەس خەڵک عەرز وەرگرێ 200 مەتر وەرەگرێ. نا ئەوە عەرزی سیاحیە عەرزی 200 مەتری خانوو. کەواتە تۆ بە ناوی پرۆژەی سیاحیەوە وەرەگرت بەڵێ. ئەی چیو لێ کرد؟ ئەوە پرۆژەی سیاحی لەسەرە. ئێستاشی تۆیە؟ نا. فرۆشتێ. لەبەرئەوەی ئەو پارەی تیاما سەرف کرد نەکەوتەوە دەستم مەجبور بووم بیفرۆشم بۆی قەرزەکانی خەڵک بدەمەوە بۆ نمونە 250 هەزار دۆلارم نەک لە بانق لە وەزارەتی دارایی وەرگرت بەڵام لە مقابلیەوە داوای پارەکەیان کردەوە کە 525 هەزار بوو مەجبور بووم بیفرۆشم و بۆی بیدەمەوە 150 هەزارم لە نۆرس بانک وەرگرت کە ئیمکانیەتم نەبوو بیدەمەوە مەجبور بووم بیفرۆشم و بیاندەمەوە. بەڵێ باش باسی ئەوەت کرد کە زۆر بە کورتی ئەمەوێ وەڵامم بەیتەوە کاتم زۆر کەم بەدەستەوە ماوە. باسی ئەوە کرێ کە تۆ ئەو کاتی محافز بوویت خانوویەکت وەرگرتووە لە یەکێتی. قسە لەسەر ئەوەیە کە خانووەکەو نەگەڕانبێتەوە پێت وانییە ئەو پارەی کە ناتدەنەوە بەرامبەر ئەوەیە؟ لە ژیانی یەکیەتییا یەک خانووی دابێ بە من، من پڕ بە پڕی بە دۆلار ئێستا ئەیاندەمەوە ئەمە یەک. دووهەم هەتا ئەم ڕۆژە بەو مەعاشی تەقاویتیەی وەریەگرم، بەو ئیمتیازانە و بەو زەویەی داویانە، ئەگەر بە قەد ئەوە هەیە کە من داومە پێیان، لێمی بسەننەوە. خانووم لە ژیانما لە یەکێتی وەرنەگرتووە. و من ئەتوام بە فەخر و شانازیەوە بیڵێم برادەران هەموویان ماون، مقابلەیان بکەن لە ساڵی 1970 بۆ 1975 کۆمەڵەم بەخێو کردووە یەک کەس دینارێکی نەداوە بە کۆمەڵە با بێنەوە بخەنە ڕوو. باشە ئیحسان نەجم محێدین ناسراو بە ئەبو شەهاب زۆر سوپاس بۆ ئامادەبوونت لە ستۆدیۆی بەرنامەی بە ڕاشکاوی. سپاست دەکەم. سپاس بۆ تۆ. سەرچاوم. خۆشەویستانم بۆ سەرنج و تێبینیەک ئەتوانن لە ڕێگەی email address ی بە ڕاشکاوی at nrttv dot com پەیوەندیمان پێوە بکەن. تا هەفتەی ئایندە و ڕاشکاویەکی تر هەموو لایەکتان لە خۆشیا بن. سپاست دەکەم کاکە.